شوتان باش منالا عزیزەکان ئەم شەش هات بۆ وڵاتان بۆ پێشکەشکردنی بڕگەیەکی تر لە چیرۆکەکانی دەنگە هەنارە هیوادارم هەمووتان زۆر باش بن و توانی بێتتان سوتان لە چیرۆکەکانم بینی بێت بەڵام پێشەوەی چیرۆکی ئەم جارەشتان بۆ بخوێنمەوە ئەم گوڵە جوانانەی کە ئەم جارەش لەگەڵمانان پێم خۆشە بەیەکەوە بیان ناسین ناو چی بوو گوڵە جوان ئەسینات ئاکار وینە ئەی تۆ مەژن دەنگ بەرزکەیتەوە؟ مەژن مەزن؟ ئەی تۆ؟ ئەی تۆ گوڵەجوان؟ نەزانم قسە بکە ناو چی ناتوانی قسە بکەی؟ ناو هەنیە؟ ناوی چیە هەنی؟ ناوی هەنیە ئێوە شانە لە ماڵەوە سەی چیرۆکەکانی دەنگە هەناراکەن؟ بەڵێ پێتان خۆشە؟ بەڵێ زۆر باشە منیش زۆر دڵخۆشم کە ئێوە پێتان خۆشە ئێ حەزەکەن چیرۆکی ئەم جارەشتان گوێ لێ بێ؟ بەڵێ کەواتە بابزانین چیرۆکەکەمان بەناوی چیەوێ و ئەوێ چ سوودێکی ترمان پێ بڵێ چیرۆکەکەمان بەناوی شەوێکی مانگە شەوەیە زانین ئەم جارە چ سوودێکی تری پێەیە؟ شەوێکی مانگە شەو ئێوارە بوو ڕۆمان لەگەڵ دایک و باوکیدا و بڕیار بوو کە بچن بۆ ماڵی باپیرە و پێشەوەی بڕۆن ڕۆمان بە دایکی وت دایە من حەزەکەم مانگیش لەگەڵمانە بێت حەزی کردووە کێش لەگەڵیانە بڕوە؟ حەزی کردووە مانگیش لەگەڵیانە بڕوە دایکیشی پێی وتووە دڵیابە مانگ لەگەڵمانایەت و ئەو بەردەوام لەگەڵمانایە بچین بۆ هەر شوێنێک ئەویشیەت ڕۆمان لە ناوسارەکەیە کاتێک کەوتبوونە ڕێ بە دایکی وت دایە ئەمڕۆژ دیسانەوە ئارۆ لەوێیە دایکیشی پێی وت ڕۆمان گیان ئەویش وەکو تۆ ماڵی باپیرێتی ئێستا ئەویش لەوێیە و کاتێک کە ئێمە ڕۆشتینە ژوورەوە تۆ ئەڕۆیت بۆ لای و لەگەڵ یا ئاش دەبییتەوە ڕێککەوتین ڕۆمانیش بە دایکی وت بڵێ دایکیان ڕێککەوتین بەڵام کاتێک کە چوونە ژوورەوە ئەو لەوێنە بوو وتمان کێ؟ وتمان کێ لەوێیە؟ ئارۆ بەڵام کاتێ چوونە ژوورۆ ئارۆی لێبوو؟ ئارۆ لەوێ نەبوو ئارۆ لەوێ نەبوو ڕۆمانیش کە ئەوەی بینی دڵکران بوو پێی ناخۆش بوو کە ئارۆ لەوێ نییە دانیشتبوو نەی ئەزانی چی بکا بە تەنیا حەزیەکرد ئارۆی لێبووایە و لە دڵیا بوو خۆیان پێک و یاریان بکردایە دەمێگە چۆ لە لای باپیری دائنیشت و بۆ خۆیان بێک و یاریانە کرد دەمێکیشە چووە لای تاپیری دانیشت بەڵام لە دواچارە باشکێکیا بەم شەوەیە دایکە زۆرم خەویە ئەتوانی جێگەم بۆ دانێت منەمەوێت بنوم بە دایکی و دەمەوێت چی بکەم منەمەوێت بنوم دایکیشی پێیوت ڕۆمان گیان ئێستا من جێگاکە بۆ ئامادە ئەکەم تۆ لەگەڵ مناوەرە کاتێک چوون بۆ ژوورەکەی داپیرە ڕۆمان لە دایکی پرسی دایکە ئاشتی چییە تۆ توانی بۆم باس بکەی دایکیشی وتی ڕۆمان گیان تۆ چاوەکانت دابخە من ئێستا چیرۆکێکی زۆر خۆشە بۆ گێڕمەوە ڕۆمان چاوەکانی بەم شێوەیە داخست چاوەڕێیە کرد کە دایکی چی بکات؟ چیرۆکی بۆ بخوێنێتەوە دایکی دەستی کرد بە خوێندنەوەی چیرۆکەکە پێیوت ڕۆژێکیان هەورێکی بزێ و هەبوو لە ئاسمانە ئەهاتوو ئەڕۆشت گوێ لە دەنگێک بوو کە هاواری کرد تۆ پێویستەکات ببارەی ئەوی ژووتی بۆچی دەنگەکەش لە وەڵامدا پێیوت هەورەکە تا
تۆ سێرێکی خوارەوە بکە. ئەها ئەو دارستانە چەند تینوویەتی، هەموویان خەریکە، ئەچەندگن بەیەکەوە، هەموویان تینوویانە و لەسەر ئاو شەڕەکەن. تۆ پێویستەکات ئێستا ببارەیت بۆی ئەوان بەیەکەوە نەجەنگن و ئاشتی دروست ببێت لە ناویاندا. لەبەر ئەوە ئێوە پێویستە هەمووتان بەریەک بکەون و بۆی بارانەکە بچێتە خوارەوە و گەڵاو گوڵ و درەختەکان هەموویان تێر ئاو ببن. دواجار هەورەکان بەیەکە و بڕیاریانە کە بەریەک بکەون و بارانێکی زۆر باش ببارێنن بۆی درەختەکان چی ببن؟ بۆی تینوویان نەبێت و چی دروست نەبێت لە بینیانە؟ نەجەنگن و شەڕ دروست نەبێ و ئاشتی دروست ببێ بەردەوام لەلای ئەوان. دواجار بارانێکی زۆر باش باری. هەموو درەختەکان، هەموو گەڵاکان و هەموو دەشتەکان زۆر باش تێر ئاو بوون. گەڵاکان هەمون مەئاوەکانیان بەسەرەوە بوو کە بارانەکە هاتە بۆ خوارەوە. و دواجار خۆری قەشەنگ لە ئاسمانەوە سەری هەڵهێنا و هاتە دەرەوە. تیشکی ئەو خۆرە بەر هەموو گەڵاکان کەوت. ئەو نمە ئاوانەی کە بەسەر درەختەکانی شەوە بوون لەگەڵ تیشکی خۆرەکەیە بەیەکەوە هەڵمیان دروست کرد و دواجار هەڵمەکەش چووەوە بۆ ئاسمان. چیان دروست کردەوە؟ هەورێکی زۆر جوان و قەشەنگیان دروست کردەوە بۆی جارێکی تر کە درەختەکان یاخود گوڵەکان یاخود دەشتایەکان پێویستیان بە ئاو بوو نەچەنگن و بێنە خوارەوە. گوڵە جوانەکانم، چیرۆکی ئەم شەش کۆتایی پێهاو. هیوادارم ئێوە بەردەوام ئاشتی لە بینتانە هەبێت و هەرگیز بەیەکەوە نەچەنگن. قەدری یەکتری بزانن و زۆر یەکترتان خۆش بێت و پارێزگاری لە یەکتری بکەن. هیوادارم هەمووتان زۆر باش بن و بەردەوام ئاشتیش لە نێوانتانە هەبێت و دڵخۆش بن بەیەکەوە. هەرگیز نەکەن یەکتری زویر بکەن بەردەوام بە ئاشتی بوونی هەبێ، چونکە ژیان بە بوونی ئاشتیەوە جوانە. بەڵام پێشەوەی کۆتایی بە پرۆگرامەکەمان بێنین، لە بیری مەکەن مناڵ چاوگەشەکان ددانەکانتان شۆن زۆر بەباشی. هەموو شەیەک ئەمەتان پێڵێم و ئەمجارش دووبارەیەکەمەوە لە بیری مەکەن. شێوشاد لەدایە و بابەش بکەن و سووش بخەون بۆی بەیانی زۆر چالاک بن بۆ خوێندنگە. لە ناو خوێندنگەیە هیچ خەوتان نێو بەم شێوە باوێشگنێن. ئێستاش کۆمەڵێک دیاری جانمان بۆ ئامادەکردوون کە بە سپۆنسەری کۆمپانیای ئەسەیە لەلایەن محەممەدیانەوە پێشکەشی ئەم هەڵە جوانانە ئەکرێت. با بفەرمێت محەممەدیان. بەخێر بێ. دەستخۆش. زۆر سپاس. دەستخۆش. هیوای خەوێکی زۆر خۆش بۆ ئێوە گوڵە جوانەکانم. هیوادارم زۆر خەوێکی باشتان هەبێ و خەوێکی ئارامتان هەبێ. کاتێکی خۆش ماڵەوە.